ئاگرم گرتووە لە دووری باڵات، ئاگرم گرتووە لە دووری باڵات، ڕۆژانە ژمێرم کەی دێمەوە لات، ڕۆژانە ژمێرم کەی دێمەوە لات. مردن خۆشترە نەک دووری یەک تۆ، مردن خۆشترە نەک دووریەکەی تۆ. سەفەر بێتوی ئاگرە و پشکۆ، سەفەر بێتوی ئاگرە و پشکۆ. خوانەکانەمریە ببی بەداخم، خوانەکانەمری ببی بەداخم، ببی بە گوڵاڵە دەربی لە باخم، ببی بە گوڵاڵە دەربی لە باخم. من ئەمشەو غەمی دڵم لە جۆشە، من ئەمشەو غەمی دڵم لە جۆشە، بیری ئاڵۆزم خەونی ناخۆشە، هەناسەم تاسەی سەختی غوربەتە، هەناسەم تاسەی سەختی غوربەتە، هیواشم دیلە هەر کۆت و پەتە، هیواشم دیلە هەر کۆت و پەتە. خوانەکە بمری ببی بەداخم، خوانەکە بمری ببی بەداخم، بووە بە گوڵاڵە دەربێ لە باخم، بووە بە گوڵاڵە دەربێ لە باخم. بۆ کام دڵ بگریم خۆم بێدڵدارم، بۆ کام دڵ بگریم خۆم بێدڵدارم، بە تیری گوڵی من بریندارم، بە تیری گوڵی من بریندارم. بۆ بڕوا ناکەنێ ئەڵێم بێکەسم، بۆ بڕوا ناکەن ئەڵێم بێکەسم، لە ناو عاشقانە کەوتووە کۆسم، لە نێو عاشقانە کەوتووە کۆسم. خوانەکە بمریە ببی بەداخم، خوانەکە بمریە ببی بەداخم، ببی بە گوڵاڵە و دەربی لە باخم، ببی بە گوڵاڵە و دەربی لە باخم. منێ سەودای نایەوە. ڕۆژگار بۆ منێ سەودای نایەوە. خەمباریش وەکو خۆی گەڕایەوە. ئەم ژیانە بۆ منێ هەر نەگبەتی بوو. ئەم ژیانە بۆ منێ هەر نەگبەتی بوو. پەستی و بێزاری و تاڵی نۆشین بوو. پەستی و بێزاری و تاڵی نۆشین بوو. خوا نەکا بمری، خوا نەکا بمری ببی بەداخم. خوا نەکا بمری ببی بەداخم. بووە بە گوڵاڵە و دەربێ لە باخم. بووە بە گوڵاڵە و دەربێ لە باخم. باڵاکەت بەرزە وەک چنارێ چەم، باڵاکەت بەرزە وەک چنارێ چەم. ڕەنگەکە و زەردا وەک ڕەنگەکەی خۆم. چاوم لێ ببڕە با خەفەت ناخۆم. باڵات لەوێنەیە چنار باوەرێن، باڵات لە شێوەی چنار باوەرێن. گردنەکە و بەرزە چۆن ڕۆزگار پەرێن، گردنەکە و بەرزە چۆن ڕۆزگار پەرێن. یاخوا تۆ نەمریە ببی بەداخم. یاخوا تۆ نەمریە ببی بەداخم. ببا بە گوڵاڵە دەربێ لە باخم. ببا بە گوڵاڵە دەربێ لە باخم. ئای من چی لە دڵەکەی بەدبەختی خۆم کەم. من چی لە دڵەکەی بەدبەختی خۆم کەم. چۆن چارە ڕەشی لا دڵم دەرکەم. دیارە خوداوەنێ بۆ مینووسیوە. دیارە خوداوەنێ بۆ مینووسیوە. لە لەوحی مەحفوظ وای هەڵکۆڵیوە. لە لەوحی مەحفوظ وای هەڵکۆڵیوە. خوا نەکا بمری ببی بەداخم. خوا نەکا بمری ببی بەداخم. بووە بە گوڵاڵە دەربێ لە باخم. بووە بە گوڵاڵە دەربێ لە باخم. ناوی کاک جەزای ساز بن، ناوی جەزای گەڕیان. بەڵێ. یاخوا. کاڵێم لە گۆرانیکە جەزای ساز چی بابا؟ جەزای گەڕیان، ئەم باڵشتی گەڕیانە. ئەم پاڵپشتی گەڕیانە بە تاکی دەبێت جەزای. ساز ئامێرێکە زۆر مهم، من احترامم هەیە بۆ ساز، بۆ هەموو ئامێرێک، بەس گەڕیانیش قەویە، وانە؟ من لە دەرەوە جگەرەیە کێشم بێمەوە. وەڵا حەزمانەکەی بەجێمان نەیەڵی، چکە لە ڕاستەوخۆین، ئەگە بتوانی هاوکارمان بی دنیای مەمنون تەبین. خۆشەویستانم، من ویستم بڵێم یاخوا ئێوە نەمرن، کەڵان یاخوا تۆ نەمری، یاخوا نەمرن، دەستان خۆش بێ. خۆشەویستانم، بەرنامەی ڕاستەوخۆ پێشکەشەکرێ، ئێوەش ئەتوانن پەیوەندی بکەن بە بەرنامەکەوە، هەچ پرسیارێکتان هەبێت لە میوانە ئازیزەکانم، لە کاک کازم، لە کاکە هاوژین سورداشی، ئەتوانن پەیوەندی بکەن بە هەر سێ ژمارە مۆبایلی گەڕێ میدیا 0771 471 52 64. و ئەم بەرنامەی ڕاستەوخۆ ئێستا لە ڕادیۆی گەڕیان گوێبیستیمان، ئەوانەی کە لەناو سیارەکانیان سڵاو ڕێزم هەیە بۆیان. ئەمە ڕاستەوخۆ لە channel ی یوتیوب لە هەموو دنیاستانمان بینن، لە فەیسبوکەمان بینن ڕاستەوخۆ، لە تەلەڤیزیۆنی گەڕیان لە هەموو شار و شارۆچکەکانی کوردستانەمان بینن. ئەمە هەمووی بە جۆدی ئەو کارمەندە ماندوو نەناس و خۆبەخشانەی گەڕێ میدیا، کاکە بوران و کاکە دیاری و کاک ڕێباز و کاک ئالان و ئەو ئازیزانە. وردەوە بەرەو گەرماژەڕۆ خەریکە بێتەوە بە حەمامەکەی گەڕیان، ئەبێتەوە بە حەمامەکەی گەڕیان. قوڕ بەسەری ئەو باوکەم، کارەباژە چاوای تۆ 25 پێرەست سبلی داگەزێن، ئەبێ لەبەر مۆمە بەرنامە بکەیت. کاکازم باشماخی ئەم ماوەیە لە کوردستانە، لێرە لە سلێمانیە. جا ئەگەر ئێوەش حەسان کرد وەکو ماوە شانسان هەبێت و لەو دەنگە خۆشە، ئاوا گوێتان لەو دەنگە خۆشە بێ. ئەمە هونەری میلی ڕاستەقینەیە. من تێناگەم هەندێک کەس هونەری میلی، من لەگەڵ ڕێزمە کە خۆم چۆن حەزم لە گۆرانی شادە، هەر گۆرانی شاد خۆشە، بەڵام غەڵەت لە هونەری میلی تێگەشت، وازم بەس بەند هونەری میلیە. کاکە، هونەری میلی ئەوە هونەرە جوانەیە لە باتیەوەی هونەرمەندەکە یەک جار کە دەنگی خۆشە، دوو جاریش شاعیرە. ینی ئەمانە ئەو شعرە جوانانە، وەڵی من لەگەڵ زۆر کەلیمەی ئەم گۆرانی بێژانە کە دانیشتن گریاوم، لەگەڵ هەندێک بەندی ئەو کاکە کازمایەکە ئەڵێ دەستماڵێ بێنن با تێر تێر بگریم، با ناڵم بڕوا بۆ عەرشی عەزیم خوایە گیان. ئەخە وەڵی ئەمە هونەری میلیە کاکە، خۆی و غەڵەت تێگەشتون. لەگەڵ ڕێزما کاکە، هونەری میلی ماوەیەک کە خەڵکێک پیا بوو هەر پەنجانی بە ئیقاعی سایزەرەکە وتر خۆی سەریع ڕات و بەدوای یەکە هەرچی بەدەمیا بێڵە من پەرداخە لەسەر مێزەیە و چرایە لەوێ ئەو ستاندە ئەو کەڕ و گاگەوە، والله بەند نییە. ئەوە زەرەر لە هونەری میلیە. هونەری میلی زۆر لەوە گەورەترە. هونەری میلی شعرە، گۆرانیە، گوێگرتنە لە شعرەکان. من زۆر جار گوێم لە گەڕیانەکانی مامۆستا عینەدین بۆی کاک کازم بۆ هی کاک هاژین بووە، برادەران بووە، باوەڕتان بێ حەزگەی کە کۆپلی یەکەمە گوێ لێ، حەزگە گوێ لە کۆپلی دووەمیش بێ بزانین باسی چییە. جاری ئەمە بەسەرهاتە، ئەمە ژیانە، ئەمە خەم و نەهامەتی دنیا لەو گۆرانیانە هەیە و شادی بەخشیشە. خۆ هەندێک گەڕیان وە بزانی هەر قڕپێوان وە گەڕیان خۆی هەڵپەرچی لەگەڵی، هەڵپەرچی گەڕیان تایبەتە، تەنانەت زەماوەندی شێ لەسەر گەڕیان وایە کاک کازم؟ هیوادارم تێ بگەن. بۆ ئێمە گەڕیانمان نەبژار، ڕەنگە کاڵێ جەزای گەڕیان، وەڵا ئێستا ئەڵەن کاک بورانی گەڕیان لە دەرەوە، ئەڵێ لە مۆبایلەکان وساوە دیاری گەڕیان، ڕێبازی گەڕیان، هەمووی بووە گەڕیان. ئەرێ وەڵا. سلێمانیمان فێری گەڕیان کرد. خۆتە کاک جەزاییان. سلێمانیمان فێری گەڕیان کرد کاکە کازمە. کوردستانیش خۆشەویستان، وەڵی کۆمنتەکانتان زۆر زۆرە، بەڵام من هەر بە سەریعی. کاک کاروان عەلی هونەرمەند، سڵاوتان لێبێ، دەست خۆش. کاکە ڕەوەزی نابینا، ڕەوەز نەوزادی دەنگخۆش، من پێم ناخۆش بڵم نابینا، والله ئەوەنە هەستبینی، ئەوەنە دەنگێکی خۆش و ڕەسەنە هەیە، باوەڕ بێ بکە حەزەکەم بەقەدە تۆ بەهرەم تیا بووە، یاخوا بەختەوەر بیکە. ئەتوانیم چەندە ناوبڕ بۆی کازم ئەسراحەتێ بکە. فەرمو کاک نەریمان حەمە ساڵح هونەرمەند لە هەڵەبجەوە. کاک کازم گیان، هەر لێرەش توانی جگەرەکە بکێشی، لە ناوبڕەیە لێرە بکێشە، مشکلەمان نیە. زەکێمەنمی، خاتوو زەکێمەنمی ئەڵێ هەزار سڵاو لە دەنگی سوورداشی، زۆر زۆر سپاس. کوڕە گەرمیانی ئەڵێ سڵاو ڕێزمان بۆ تەواوی هاوڕێیان بەرنامە. خاتوو زەکێمەنمی، هاوژینی گیان، هاوژین گیان، برای ئێمە، شەو خۆشەویستی ئێمە، خاتوو زەکێ گیان. هاوڕێ سلێمانی ئەڵێ سڵاو لە کاک جەزا، سڵاو لە کاکە هاوڕێی برام، هاوڕێی خۆشەویستمان، هاوڕێی دەشتی، هەموو یەکی نازناوێکی کاک هاوڕێی تیپ مۆسیقای دەشتی. کەم بێکەم بڕوا کەم کە عەزیاتم، کەم بێکەم بڕوا کەم کە عەزیاتم، ئەم دینم سووتام قیامەتم، ئەم دینم سووتام قیامەتم، کەم بێکەم بڕوا کەم خۆت بنوێنە، کەم بێکەم بڕوا کەم خۆت بنوێنە، کەم خەمی دنیا دادا بەسەرما بێنە. کەم خەمی دونیا بەسەرما بێنە. یاخوا تۆ نەمری نەبی بەداخم یاخوا تۆ نەمری نەبی بەداخم ببی بە گوڵاڵە دەربی لە باخم ببی بە گوڵاڵە دەربی لە باخم. ئای بەهار گوڵیکی نەدا لە سنگم بەهار گوڵیکی نەدا لە سنگم خەندە نەڕژایە خوا باو دڵی تەنگم خەندە نەڕژایە ناو دڵی تەنگم پایز خەمیکی لێ نەڵوەرانم پایز خەمیکی لێ نەڵوەرانم هەوریکی ڕەشم و خاڵ و ڕەنگی ئاسمانم هەوریکی ڕەشم و ڕەنگی ئاسمانم. ئای چاوم بە مەشکا بوو بە نابینا چاوم بە مەشکا بوو بە نابینا ئەش خۆی نەکرد بە ماڵی ژینا عەشق خۆی نەکرد بە ماڵی ژینا ڕووناکی هەتاو ڕووناکی هەتاو نەگەشتە دڵم ڕووناکی هەتاو نەگەشتە دڵم ڕەنگێکم نەدی مامەسعەد بە وێنەی گوڵم ڕەنگێکم نەدی بە وێنەی گوڵم خوا بکا تۆ نەمریە نەبی بەداخم خوام بکا تۆ نەمریە نەبی بەداخم ببی بە گوڵاڵە دڵەکەم دەربی لە باخم ببی بە گوڵاڵە دەربی لە باخم. گیان وەرزی ژیانم هەموو پایز بوو وەرزی ژیانم هەموو پایز بوو تەمانم وەک خەو گشتی لەدەچوو ڕەفیقەکانم خەریک سەیرانم ڕەفیقەکانم خەریک سەیرانم خەریک گوڵچنین گیان لە گوڵزارانم خەریک گوڵچنین ئازیزانم گەڕاینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی بەرنامەکەمان بۆ تەواوکردنی ئەو بەرنامە جوانەی لەگەڵ وەکو باسم کرد ئەمڕۆ لەگەڵ مامۆستاکانی گەڕیان لەگەڵ کاکە کازم و کاکە هاوژین سوداشی زۆر خۆشحاڵم لەگەم گروپە جوانە خزمەتتان بکەم سوپاسی کۆمێنتەکان دەکەم وەستانە بەس ئەڵە سڵاوتان لێ بێ خاتوو زەکیە مەنمی ئەڵە هەزار سڵاو لە گەڕیان و گەڕیان گەڕێنبێژان هاوڕێ سلێمانی و خاتوو زەکیە مەنمی دەستخۆشی نادۆ زۆر زۆر سپاس دەکەم خاتون گیان ئەچینەوە لای گۆرانی تری کاک کازم باشماخی خۆشەویست و کاک هاوژین بەیەکەوە پێم وابێ ئەم گۆرانیش یەکێکە لە گۆرانیە جوانەکانی گەڕیان. یانی منەوە پێشکەشی بۆ جمهورەکانی کازم باشماخی و گۆرانی کزڵای خان زەردە و کاک. زۆر زۆر سپاس. ئێمەش پێشکەشەکەین بە جمهورەکانی گەڕیان میدیا و کازم باشماخی. تەمان ڕۆژانە لێرە کاک کازم ڕۆژ نییە لەم ڕادیۆی گەڕیانەوە دە گۆرانی تۆ پەخش نەکرێت هەر بۆ زانین بۆی بزانین هەموو ڕۆژێ ئێمە زۆر گۆرانیەکانی بەڕێز پەخشەکەین ئەوە ڕەنگە جمهورەکەمان شایەتی بن. فەرموو بچین لای گۆرانیەک. مسقاڵێ سۆز و ئەوینم بەرێیە لەو مەیلە جوانە دێ مەمکەرە دەرێیە خۆ من عەشقی تۆم عەشق و ناحیە ئەمەی لە زاردەی تۆ لە بەرێ چییە ئەم کەم مەیلیە تۆ لە بەرێ چییە زوڵای خەم زەردە زوڵای خەم زەردە زوڵای خەم زەردە زوڵای خەم زەردە لای من زوڵای خە وەک خۆرە زەردە بە ئاوی هەنگ و بە مەی پەروەردە بە ڕۆژ بێگانە بە شەو هەڵگەردە. پێشەوەی تەشی دێرێ ڕەمازان پێش ئەوەی تەشی دێنێ ڕەمازان ئەم هەمام گوتوان بۆ بەزمی گەڕیان ئەم هەمام گوتوان بۆ بەزمی گەڕیان دەخیل هاوڕیان دەخیل هاوڕیان وەسیەت بۆ ئێوە ئەم گەڕیانێمان پێشکەش بە ئێوە ئەم گەڕیانێمان پێشکەش بە ئێوە خاوەنی گەڕیان کاک جەزای سازە خاوەنی گەڕیان کاک جەزای سازە بەبۆن کاک جەزا کەیفم زۆر سازە بەبۆن کاک جەزا کەیفم زۆر سازە دڵێ خام زەریدە دڵێ خام زەریدە لای منی زڵی خام چۆن خۆرە زاردە باوی ئەنگور هاوژین بەمەی پەروەردە بە ڕۆژ بێگانە بە شەو هاودەردە بە ڕۆژ بێگانە بە شەو هاودەردە. هێندەی نەماوە چڵ و سۆی دڵم هێندەی نەماوە جەستەژەم ڕۆحە کەمەی تیاماوە تۆش ئەندازە هری دڵێ مەدە تۆزێ لەو مەیلە جوانەتی بەشدە تۆزێ لەو مەیلە جوانەتی بەشدە زوڵای خەم زەردە زوڵای خەم زەردە لای من زڵای خە وەک خۆرە زەردە باوی هەنگوم و بەمای پەروەردە بە ڕۆژ بێگانە بە شەو هەم دەردە. ئای ئەزانی بۆچی شەوم خۆشەوێ ئەزانی بۆچی شەوم خۆشەوێ هەتا ڕوخساری مانگی دەرێکەوێ هەتا ڕوخساری مانگی دەرێکەوێ لە نێگای باڵات نابم بێتاقەت لە نێگای باڵات نابم بێتاقەت هەرچی بێوەفاس ئەیکەم بەساقەت هەرچی بێوەفاس ئەیکەم بەساقەت بڕۆ بێوەفا بێ عهد و بێ بڕۆ بێوەفا بێ عهد و بێ پووڵ من شێتیم کرد مەیلم دا بە تۆ تۆ بۆ ناکەسان ناکەسان بۆ تۆ تۆ بۆ ناکەسان ناکەسان بۆ تۆ زوڵێخام زەردە زوڵێخام زەردە لامنی زوڵێخان چۆن خۆرە زاردە باوی ئەنگور بەمەی پەروەردە بە ڕۆژ بێگانە زوڵەگیان بە شەو دەردە بە ڕۆژ بێگانە بە شەو هاو دەردە. ئای ڕۆژێ گەشتم کرد لە باخی جوانی ڕۆژێ گەشتم کرد لە باخی جوانی لەگەڵ نەسیمی سەر لە بەیانی لەم دار بۆ ئەو دار لەم چم بۆ ئەو چم تا لەگەڵ گوڵا بکەم دەردە دڵ تا لەگەڵ گوڵان بکەم دەردە دڵ زوڵای خەم زەردان زوڵای خەم زەردان زوڵای خەم زەردان زوڵای خەم زەردان لای من زڵای خای وەک خۆرە زاردە باویان و بەمای پەروەردە بە ڕۆژ بێگانە و بە شەو هەم دەردان بە ڕۆژ بێگانە و گیانە بە ڕەشەوام دەردان. کوردەواری ڵێ خوا یاخوا بەخێر بێنەوە بەخێر بێنەوە دەستان خۆش بێت سوپاس کاک کازم گیان بە وشەیەکی جوان بە دیارێک بە شعرێ منە بەسەر کردەوە زۆر زۆر سوپاسەکە من خزمەکاری هونەر و گەڕیان و هونەری کوردیم کاک کوڕە گەرمیانی زۆر دوسێ جار لە کۆمێنتا داوای دەکردم حەزم ئەکرد ڕوونکردەوە بدەن لەسەر ناوی گەڕیان خەڵکی زۆر هەیە نازانێت چییە سوپاس ئەگە کاگالان یارمەتی با کاک کوڕە گەرمیانی گیان گەڕیان ئێستا گەر ئالا گیان بە ئیقاعەکە پێم بڵێ یەک تۆزی گەڕیانم بۆ عەرز بکە کاک کاکە کوڕە گەرمیانی ئەوەی ئەوە گەڕیان ئێستا بۆت باسەکەم گەڕیان چییە ئالا. دەستە خۆش بۆ مام ئالان گیان ئەم گۆرانەی کە گوێت لێ بۆ هەموو لەسەر گەڕیانە گەڕیان ئیقاعێکی پێرفێمانسە کە ئەمە مێژووی نەتەوەکەمانە لە بە زمانی عیلمیەکەی پێڵێن حەودە سەرەش وایە کاکە ئەحمەد جان حەودە سەرەشتە مامۆستا سەلیم حەودە سەر هەشتە ئەم ئیقاعە کوردیە ئێمە بۆ شانازی پێوە بکەین یعنی خۆ دەهۆڵی شەرهی کورد بەکارێنێت و شەشە سەرەشت و بەندەری و عەدەنی و نازانم مەلف بەس گەڕیان ئەتوانم بڵێم تایبەتمەندی بە تایبەت هی کوردۆم نەتەوە ئاریانەیە ئەڵێن هندیش بەکارێنێ من بیستمان لە ئەفەریقاش بەکارێن دەکوێ بەکارێن بەڵام کورد لەبەرئەوەی وەکو مێژووی لەیلا خۆسنە بخوێنەرەوە، مێژووی ئەردەڵان بخوێنەرەوە، لە شەڕەکانە بۆ سەرکەوتن بەکاریهێنن. ئەم ئیقاعە و ئیتر دەماودەم گۆرانی مەجلیسی پێوترێ، ئەو گۆرانیانە هەمووی کە کاک کازمی ئەڵێ زۆربەی توان بڵێم لە ساڵ 90. دایمە گۆرانی گەڕیان ئەڵێت و کاک عینەدین و چەند هونەرمەندی تر لەو دیو ڕەحمانی عەلی ڕەمایی و حسێنی بەهمەنی. کاک حسێنی بەهمەنی بەڵێ. و زۆری تر هەن ڕەنگە بیر بچێت. خۆ یەدوڵای محەممەدی پێشتر ئەمە هەر وتوێتی محەممەدی ناهید وابزانم وتوێتی وانە کاتی خۆی لە سلێمانی ئەمە هەر پێمان غەریب بوو گەڕیان هەتا ساڵی 1970 و 88 کە کاک ناسر ڕەزازی و هونەرمەند نەجمەدین غوڵامی هاتنە ئەم بەشەی کوردستان لە سلێمانی یەک دوو گۆرانی گەڕیانیان تۆمار کرد، لەو کاتەوە دی گەڕیان بە ئێمە ئاشنا بوو، بەڵام لە دوای ڕاپەڕینەوە ڕاستەوخۆ من هەموو جارێک لە بەرنامەکانم ئەیڵێم ئێمە گەڕیانمان لە ڕێگەی گۆرانیەکانی عەینەدینەوە، بەڵام بە دەنگی چێ؟ بە دەنگی عومەرە چکۆل لێرە یەک برەوی زۆر گەورەیە بە گەڕیان، دوا بەدوای هونەرمەندەکانیش لە عومەرە چکۆلەوە دەستیان کرد بە وتنەوەی گەڕیان وردە وردە خۆشەویست بوو. ئێمە ئەو ناومان بۆ هەڵبژارد لەبەرئەوەی جارێک تر ئەیڵێمەوە لەبەرئەوەی ئیلاقەی بە مۆسیقاوە هەیە، ئێمەش کەناڵەکەمان کەناڵی مۆسیقا و گۆرانییە و هی میللیشە، گۆرانی میللیش گەڕیان بەشێکە لە لە ئەتوانم بڵێم پشکی شێر لە هونەری میلیا بەر گەڕیان نەکەوێت، لەبەر ئەوە کاکە کوڕە گەرمیانی گیان ئەوە ڕوونکردنەوە بۆ تۆ بۆ ئازیزان و خۆشەویستان. کاک کاروان عەلی ئەمە ژمارەی کاک کازم باشماخیە لە کوردستان ئەم ماوەیە لێرەیە باوەڕتان هەبێ گوێ لەم گۆرانیانە بگرن خۆشترە ئەوە لە خوا بداتێ وسا باخەکە هەبێ و دانیشی وەڵام من هەتا کاک کازم ئەم برادەرانە ئەم گروپە جوانە و ئەم مۆسیقا سونەتیە و زەرب و دەف و کەمانچە و نەی و ئاخ بەڕاستی وەڵی ئیتر گوناحە مێشکی خۆت پڕ بکەی لە گۆرانی زۆر ناخۆش. کاک کازم ئەمە ژمارەکەیەتی لێرە 0750 175 83 36 0750 175 83 36 و ئێوەش ئەگەر هەر پرسیارێکتان هەبێ هەر سێ ژمارەی مۆبایلی گەڕێ میدیا لەسەر شاشەکەمان هەیە و بۆشتان ئەخوێنمەوە ئەوانەی کە لەناو سەیارەی ئێستا گوێمان لێگرن 0771 471 52 64 یاخۆ ژمارەی کۆڕەک 0750 727 85 35 یاخۆ ژمارەیەک ترمان هەیە 0771 891 75 75 بۆ کوردانی تاراوگە وەتساپی لەسەرە. خۆشەویستان کۆمێنتەکانتان زۆر زۆرە مەگەر بە سەریعی هەر ناوەکان بخوێنمەوە کاک حسێن عەلی کاک ڕەحمان حاجی ڕەحیمی پێنجوێنی کاک ئیبراهیم حەسەن کاکە ڕەحمان جارێکتر هەمووتان چاوتان ماجەکەم کاک گۆرانی شێخەنور دوایی کۆمێنتەکان خوێنمەوە حەزەکەم کاتەکەمان بەڕاستی بین بە گۆرانی کتاک کاک کازم و کاکە هاوژین لێرێن پێم وابێ دەسماڵێ بگرین بەخوا ئەو کاتێتی کاکە هاوژین گیان ئەچینە لای گۆرانی تر بە دەنگە خۆشەوەی کاکە کازم باشماخی و کاکە ژین سووداشی. شینت بۆ مردوو ڕەنجت بۆ ناکەس شینت بۆ مردوو ڕەنجت بۆ ناکەس بێسۆ دەبیکای بەرانبەر هەرکەس کاتی متمانە دەرەچێ لە دەست کاتی متمانە دەرەچێ لە دەست ناگەڕێتەوە هەتا دوا نەفەس ناگەڕێتەوە تا دوا نەفەس بێنن دەسماڵی با بۆ خۆم بگری بێنن دەسماڵی با بۆ خۆم بگریم با ناڵم بڕوات بۆ عەرشی عەزیم با ناڵم بڕوات بۆ عەرشی عەزیم. دنیا تۆم نەناسیایە. خۆزگا لەم دنیا تۆم نەناسیایە. خۆزگە گیرۆدەی تۆ نەبوومایە. سەیری چۆن دڵم گیرۆدە دەبووە. سەیری چۆن دڵم گیرۆدە دەبووە. تۆژاوا منێ لەبیر کردووە. تۆژاوا منێ لەبیر کردووە. دەسماڵێ بێنە با تۆزێ بگریم. بێنن دەسماڵێ با تۆزێ بگریم. تەناڵامەگە بە عەرشی عەزیم. بەناڵام بگە بە عەرشی عەزیم. لاولاوی باڵام بەلاوی ئاڵام. لاولاوی باڵام بەلاوی ئاڵام. سەراپای گیانم بوو بە سکاڵا. سەرتاپای گیانم بوو بە سکاڵا. واوخەی خوا گیان وایە سەپیرێ. وایە سەخوا گیان وایە سەپیرێ. سەردەمی ئێمەدا جوانیە وەزیرێ. ئەو کاتە جوان بوو دەورەی تینم بوو. ئەو کاتە جوان بوو دەورەی تینم بوو. نەمزانی جوانی چون هات و چون چوو. نەمزانی جوانی چون هات و چون چوو. بێرن دەسماڵی تۆزی بگیرێ. دەسماڵی بێنن تاوی بگیرێ. شێوە جوانەکەی ناچێ لەبیرێ. شێوە جوانەکەی قوربان ناچێ لەبیرێ. ئاخۆ کەس هەیە وەک تۆ بێوەفا. ئاخۆ کەس هەیە وەک تۆ بێوەفا. هێندە پێداوم خافەت و جەفا. گیرۆ دەتکردم و واز لێهێنا. ئێستا لەگەڵ دڵ ئاوە بەتانیا. دەنگای عمری خۆم بۆ تۆ کردەوە. دەرگای عمری خۆم بۆ تۆ کردەوە. تۆم بۆ ماڵەکەی دڵم بردەوە. نازیم ئەکێشا هێندەیم توانی. نازیم ئەکێشا هێندەیم توانی. بێوەفا دەرچوو قەدمی نەزانی. بێوەفا دەرچوو قەدمی نەزانی. دڵم تەزیوە دڵم تەزیوە. دڵم تەزیوە دڵم تەزیوە. ڕەگی زیندەگیم ئەم دیوە و دیوە. دڵم ترچێکی تێ. هەڵچەقیوە دڵێم درشێکی تێ هەڵچەقیوە هیچ کەس ئازاری ئاوا سەختی نەدیوە هیچ کەس ئازاری سەختی نەدیوە. یاخوا بەخێر بێنەوە یەکێکە لە میلۆدیە هەرە جوانەکانی کە من زۆرترین بەدەنگی کاک کازم گوێم لێ بوو بەڕاستی شعرەکە زۆر خۆش کاک هاوژین ئەو کۆپلەیە خێری چێ بوو دڵم تەزیوە دڵم تەزیوە. وەڵاهی مەولەویە. تۆ سەیری کە تۆ سەیری ئەو شعرە جوانانە لەگەڵ ئەم گۆرانیانە ڕێکەوێن. قوربانی. ئێستاش نییە کابرا تۆ 10 دەقە لە تایەی سیارەی بیەمەکە وا ئەخولێتەوە نێرگەلەکە وا لە لوتەوێتە دەگو وەڵڵا گۆرانی کوێ بێ بۆ گۆرانی میلی گۆرانی میلی ئەوەیە بە قوربانە بم ئەبێ پەیامەکەی بەڵام من لێرە دڵم تەزیڵە دڵم تەزیوە دڵم تەزیوە ئەو دڕ ڕەگی زیندەگیم ئەم دیواو دیوە دڵم دڕکێکی تێ هەڵچەقیوە هیچ کەس ئازاری وا سەختی نەدیوە. خۆ مۆلی دڵنیام خۆی کات خۆی بە هەورامیش نووسێتی ئەوەی کە تەرجومەشی کردووە بزانە چەند جوانە ئەو شعرە. بەڵێ. ئەوەی کاک ئەحمەد خۆشناوەتیمان لەگەڵایە کاک ئەحمەی برا و هاوڕێمان بەڕێوبەری page ی گەڕیان میدیا و social media ی گەڕیان لە هەولێری پایتەختەوە کاک ئەحمەد گیان سڵاو و ڕێز بۆ تۆ ئازیزەکەم. کاک ئەحمەد خۆشناوەتی کاک ئەحمەد عومەری هاوڕێمان سڵاو بۆ تۆ. کاک ڕێباز زەنگی ناگاتە لای ئێمە. وەڵای دەنگی نایە کاک ڕێباز. ئێستا جۆمان لە دەنگی تۆ کاک ڕێباز تۆمێک کەمە دەنگی ناومان بۆ زیاد بکە کاک ئەحمەد سڵاو بۆ تۆ. ئەلۆ. کاک ڕێباز جان ئەبێ هەڵە لە چیە هەبێت؟ وەڵای دەنگی مام دزە بۆ من نایەت. کاک ئەحمەد جان گوێ لە دەنگی ئێمەیە گیانەکەم. سڵاو لێبێ مامە جەزا و کاتتان باش. سڵاو بۆ تۆی ئازیز و خۆشەویست کاکە ئەحمەد گیان. مامە جەزا. کاک ئەحمەد گیان بەرنامەکە باشە بینی چی ئەبینی چی نابینی باشی و خراپیەکانیمان پێ بڵێ بزانین دەنگ و ڕەنگ چۆنە لای تۆ. سڵاوتان لێبێ و کاتتان باش هیوادارم هەمیشە باش و دەست ساغ بن بەرنامەیەکی تا بڵێی جوانە سەوت باشە بەس ئێستا حالیان بۆ پەیوەندیەکە تۆزێک سەوتان ئەگەرنا بۆ گۆرانی و تەواوی بەرنامەکە شتێکی زۆر جوانە دەستان خۆش بێت سەرکەوتوو بن. وەڵا کاکە ئەحمەد جانەکە کاک ڕێباز کەمێ دەنگی تۆ زیاتر بەرز بکاتەوە بۆ ناوە زیاتر گوێبیست دەبین بەرنامەکە وەکو لێت تێگەشتم ڕەنگە دەنگ و ڕەنگ باش بێ لای تۆ بەس لە ئەخیرەوە دەنگ باش نییە یا چی؟ مامە جەزا بە عام بۆ بەرنامەکە دەنگ و ڕەنگ زۆر باشە و دەستان خۆش بێ بەخێرهاتنی میوانەکان دەکەم لەشتان ساغ بێ و هەمیشە سەرکەوتوو سەرفراز بن انشاءاللە. زۆر زۆر سپاس بۆ ماندووبوونی تۆ هەمیشە هاوکار و پشتیوانمانی شەوێ گرافیکەکە بۆ دروستکردنی بەرنامەکە زۆر زۆر سپاسەکەم دایمە پشتومان پەنامان بووی کاک ئەحمەد گیان. من لە خزمەتێوم یاخوا لەشتان ساغ بێ سڵاو ڕێزی بۆ کاک ئالان و بۆ تەواوی میوانان و دەستی کاک ڕێباز مام برانیش خۆش بێ و لەشتان ساغ بێ با کاتتان نەگرم سەرکەوتوو بن. سپاس بۆ کاک ئەحمەد گیان سپاس دەکەین کاک ئەحمەد خۆشناوەتی کاک هاوژین ئاگاداری ئەو ماوە 3 ساڵە خۆبەخش لەگەڵ ئێمەیە لە هەولێر ئەم هەموو بەرنامەکانمانە با بەڕێوە بە لە گەڕای میدیا سپاس دەکەم خۆش گۆرانی ترتان ئامادە بێ ڕەنگە comment زۆرە کاک نەوزادی گەڕای میدیا هەموویان نەڵم بوون بە گەڕێن کاک نەوزاد لێرە پێشکەشکارێکی خۆبەخش و ماندووناسە نووسان نەوزاد گەڕای میدیا سڵاو ڕێزی نردووە کاک مەجید زیرەکی هونەرمەند و سەرۆکی لقی کۆمەڵەی هونەری میری لە گەرمیانەوە ئەڵە دەنگ و ڕەنگ زۆر باشە دەستی هەموو لایەکتان خۆش بێ کاک زا و تەواوی میوانە بەڕێزەکان کاک عوسمانی عەبدوڵایی هونەرمەندی خۆشەویست هەمووی هونەرمەندە سوپاس بۆ خوا کە ئەمڕۆ ئاوا گوێگری ئەوەن دانیشتوون بەلای بەرنامەکە هەموو سڵاو و ڕێزیان ناردووە سڵاومان هەیە چ گۆرانیتان ئامادەیە ئێمە خزمەتان بکەین؟ تەواو زۆر خۆش و گۆرانی. وەختێ لە ئازەلێ جوانێ چیتیا نووسرابێ. بەختێ لە ئازەلێ قوربان چیتیا نووسرابێ. بە کاس ناگۆڕێ وەڵڵا ئەبێ هەروا بێ. تۆرەم کە تۆرەم ئاشتم نابێ تۆ، تۆرەم کە تۆرەم ئاشتم نابێ تۆ. شیشەی دڵ شکا ساغۆ نابێ تۆ، شوشەی دڵ شکا ساغۆ نابێ تۆ. کەم بێ کەم بێ چوو گیانە کەم کە عەزیەتم، کەم بێ کەم بێ چوو گیانە کەم کە عەزیەتم. هەم دینم سووتا گیانە هەم قەیامەتم، هەم دینم سووتا وەڵڵا هەم قەیامەتم. کەم بێ کەم بێ چۆی ئازیز بەم دەور و پێشتا. کەم بێ کەمێ بێ چۆی ئازیز بەم دەور و پێشتا. با خودای عاشقان ئازیز نەکەم باگەشتا، با خودای عاشقان وەڵڵا ناکەم باگەشتا. تۆرام کە تۆرام ئاشتم نابێتەوە، تۆرام کە تۆرام ئاشتم نابێتەوە. شوشەی دڵ شکا خاسە و نابێتەوە، شوشەی دڵ شکا خاسە و نابێتەوە. دووری دەوایان قوربان ئازاری داوە، دووری دەمایاندا قوربان ئازاری داوە. دکتۆر دیدایانی بەخوا تۆی بۆ داناوە، کەس بە مەیلی خۆی جوانێ نایتا دنیاوە. پێش هاتیچیە وەڵڵا چی لێ نووسراوە. تۆرەکە تۆرەم ئاشتم نابێتۆ، تۆرەم کە تۆرەم ئاشتم نابێتۆ. شیشەی دڵ شکا ساغۆ نابێتۆ، شوشەی دڵ شکا ساغۆ نابێتۆ. پێ بکەم. مەربابای شاماڵ گیانە بڵاوەی پێ بکەم. من زامی کۆنمێ ئازیز ئێشی نەشکاوە. من زامی کۆنمێ ئازیز ئێشی نەشکاوە. دووریت خامێکی وەڵڵا تازەی پێم داوە. دووریت خامێکی ئازیز تازەی پێم داوە. تۆرام کا تۆرام ئاشتم نابێتەوە، تۆرام کا تۆرام ئاشتم نابێتەوە، شووشەی دڵشکا خاسە و نابێتەوە، شووشەی دڵشکا خاسە و نابێتەوە. چەڤگەردی زامان ژیانە چی بەسەرێنە لە چەرخی دەوران کازمە چۆن هاڵی شێلە دنیای بێوەفا قوربا چۆن با کەیفی خۆ منی کرد با پەنێ بەخوا هەر بۆ خولیای خۆی. تۆرم کە تۆرم ئاشتم نابێتۆ، تۆرم کە تۆرم ئاشتم نابێتۆ، شووشەی دڵ شکا گیانە قەت ساخ نابێتۆ. دەستان خۆش بێ، دەستان خۆش بێ، دەمتان خۆش بێ. ئەو چەپڵەیە بۆ کاکە حەمە و کاکە سەلیم و کاگالانیش لەگەڵ ئێوەیە. بەخێر بنەوە کاک کازم جان. کاک کازم مێژووم گۆرانی نازانی؟ بەس ئەزەم هەموو ئاوازەکان فۆلکلۆرە، بەس نازانی لە دەمی چێوە ئەم گۆرانیت 21ەم جار. کام گۆرانی؟ ئەمەی ئێستا کەوتمان تۆریە ناوچەی گۆرانیە سنە. تۆرام کە تۆرام خاتوونی خوێندوویەتی لە سنە. ئەوەی ئەوەڵ جار من لە دەمی ئەو خاتوونە بیستم. شەیدای خێرابەت. ئەوە لێرەش خوێندی لە ناو بەڵێ ئەم وەڵا، کەناڵە. ئەو یەکەمین جار بە دەنگی ئەو بیستم من. ئەو خاتوونە. گۆرانیی خۆشە بەڕاستی. ئەرێ لێرەش وەڵا. خاتوو شەیدا خێرابادی سڵاوی بۆ نێرین. ئەرێ وەڵا. کە هاوکات ئەندامێکی ئێمەشە، چاوی ماجەکەین ڕێزمان هەیە بۆی. پێم وابێ پەیوەندیەکی تەلەفۆنیمان لەگەڵایە کاک ڕێواز گیان. کاک گۆران؟ کاک گۆران سڵاو لێبێ، ئەم کاتە باش. کاک ڕێبازیان دەنگ نایەتە ناو ستۆدیۆوە. کاک گۆران گیان لەسەر خەت ماوە کاک گۆران، کاکە ڕێباز، کاک گۆران. خۆشەویستانم بەرنامەی ڕاستەوخۆ پێشکەش دەکرێ. وەکو باسم کرد کاک کازم باشماخی ئەم ژمارە مۆبایلی پێ لە شاری سلێمانی ئێستا 0750 175 83 36. هەر کاتێک ویستان وەکو ئێمە ئەوە لە نزیکەوە گوێبەستی و دەنگە خۆشەی بن. ئەوە کاک ئاوژین ژێر لێرە ماوە لە تاراوگەوە تۆ. کاک گۆران جانم کاتەوە باش. کاک گۆران. ئەم کاتێ باش کاکە جەزا گیان، دەستخۆشی بەرنامەکە لێ یەکەم بەخێر. زۆر زۆر سپاس ئەم کاک ڕێباز جان، کەمێ دەنگ بەرز بکەیتەوە ناو ستۆدیۆ. ئەلو. کاک گۆران جان ئەم کاتەوە باش، ڕێز و سڵاومان هەیە بۆ تۆ. کاک گۆران. قوربان منیش هەروەها کاک جەزا گیان دەستخۆشی بەرنامەکە لێکەم گوێتان لە سەوتمە؟ بەڵێ بەڵێ گیانەکەم زۆر زۆر سپاس دەکەین کاکە گۆران گیان. دەستخۆشی بەرنامەکە لێکەم دەستخۆشی بەرنامەکە لێکەم کاک جەزا گیان بەخێراتنی میوانەکانەکەم بەڕاستی من هەوادارانی سەوتیانم ڕێز و حورمەت بۆ میوانەکان بە تایبەتی کاک کازم و دووبارە بۆ کاک هاوژینی خۆشەویست هاوژین سورداشی بەڕاستی من لێرەوە بیرێکم هیوادارم بە زووتری کات بێتەوە بۆ لامان دووبارە دەستخۆشی بەرنامەکە لێکەم کاک جەزا گیانی هیوادارم هەر سەرکەوتوبی زۆر زۆر سپاستانەکەم من لێرەوە گوێتان لێگرم بەڕاستی گۆرانەکانیان زۆر زۆر خۆشە و زۆر زۆر تایبەتە لای ئێمە. لە کوێوە گوێبیستمانی کاک گۆران گیان؟ لە تاراوگەی دیارە لە دەرەوەی وڵاتی؟ گیانەکەم لە چ وڵات؟ لە بەریتانیا هەر دراوسێی کاک هاوژینیشم. ئادە کاکە با ماوەی لای با ماوەی لای ئێمە بێ کاکە بیری مەکە جارە با لێرە بێ هەمووی هەفتەیەکە لێرەیە قوربانی کاک گۆران سپاس دەکەم. بەخوا کاکە جەزا بیرێکم خوا ئاگای لێیە. چاو ماچەکەم چاو ماچەکەم کاک گۆران گیان سپاس دەکەم. ڕێز و حورمەت بۆ کاکە کازم ئیشاڵڵا ئیشاڵڵا ئەوەی پێمان بکرێ حەزەکەی کاکە کازم بێتە بەریتانیا گەورەمان کا بەڕاستی. بە خزمەتتان ئەگەین ئیشاڵڵا. ئەوە دەعوەتنامەیەکی بۆ بکەی کاک گۆران. قوربانم ئێوە هەمووتان خۆشەویستن ڕێز و حورمەتم بۆ تەواوی بەرنامەی گەریان میدیا چاوتان ماچەکەم با زیاتر لە کاتان نەگرم دەستخۆشیتان لێکەم هەر لە بەریتانیاوە تا سلێمانی. سوپاس بۆ تۆ کاک گۆران گیان چاو ماچەکەم زۆر زۆر خۆشەویستی. کاکە فواد محەمەد ئەڵێ کاک سەباحی سەنتور سڵاوتان لێکات لێرە کاک سەباح برای گەورەی منە تاجی سەرمانە کاک سەباح ئێستا ئێمە ڕێ ئەتوانم بڵێم هەوڵەکانی ئەو تەواوەکەین ئەو هەوڵێکی زۆر زۆری یاو بە هونەری کوردی ئەو تیپی مۆسیقای فۆلکلۆری دامەزران ئەو برەوێکی زۆر زۆر جوانیە بە هونەری ئەم هونەرە میلیە کە ئێستا هەیە بەڕاستی من ئەگەر هەتا 20 ساڵی تریش خەریکی هونەرم هەر خۆم بە قەرزاباری سەباحی سەنتورە زانم ئەو ناوە جوانی کە لە سلێمانیە هەرگیز کەس ناتوانێت کە باسی مۆسیقا بکە کاک سەبا لە یاد بکە کاک سەبا برای گەورەی ئێمە ئێمەش ڕێزمان هەیە بۆی ناسرپور ئەڵێ خۆشحاڵم بە بینینی کاک کازم سوپاس کاک یادگار عەربەتی سڵاوی ناردووە ئەحمەد خۆشناوەتی سڵاوی تایبەتی ناردووە بۆ من و کاک بران و کاک ڕێباز و کاک ئالان ئەڵێ بە مۆسیقی و شتەکانی ناردووە دیارە کاک ئیدریسی بێداران کاک ئیدریسی خۆشەویست دنیا چەپکە گوڵی ناردووە ئەچینە لای گۆرانی تر کاک کازم من خواخوا ما زۆر گوێبیستیەوە بووم بەڕاستی. کاک کازم کاتێکی وای نەماوە. ئەزانم کاتێکی نەماوە حەزین دوو چوارێک بڵێین. دوو چوارێک بە ئاخر گۆرانی بێ. ئەی هەوار لەو گۆرانی خۆشە. کەوابێ ئەمە دوایین بەرنامە ئەو کۆتا کۆتا بەرنامەیە. ئەبێ بە داوای لێبوردنەوە. ئازیزان ئەم گۆرانیە دوو چوارە شا دەیکەین بە دیاری بەرنامە. دیارە کاک کازم ئیلتیزامێک تری هەیە من سوپاسێکم کە ستۆدیۆی گەڕیان میدیای جوانتر کرد کاک کازم چیت ماوە بۆ ڕادیۆی گەڕیان و تەلەڤزیۆنی گەڕیان بۆ هەوادارانی گەڕیان؟ گۆرانیە پێشکەشەکان مە جمهورەکانی کاکە ڕەزا کاکە جەزای ساز و جمهورەکانی ڕادیۆی جەماوەر ڕادیۆی چاوی ڕادیۆی گەڕیان ڕادیۆی گەڕیان هەموویان عەزیزن احترامیان هەیە منیش ئەو گۆرانیە ئەمساڵ ڕەمەزان ئەمساڵ بەهارمان لە ڕەمەزانە ئەرەوەڵا با ئیمەش ئەمە پێشکەش کەین هەر بۆ جەژنانە دەستی خۆش بێ بۆ بۆ نەورۆزیش هەوا- ئا، بۆ نەورۆزیش بۆ ئەرەوەڵا. هەوادارەکانی ڕادیۆ گەڕیان و کاک جەزا و هەوادارەکانی کاک هاوژین و قوربانت. موسیقاژەنە عەزیزگەلە هەر خۆش بن ئینشەڵا. کاک هاوژین گیان شوارێ تۆ بڕۆ. چیت هەیە بۆ گەڕیان میدیا پێش ئەوەی کۆتایی پێ بێنین و دیاری بەرنامە پێشکەش کەین؟ وەڵا ڕێز و سڵاوم هەیە بۆ هەمووتان دەستی ماندووتان ئەکوژم بەڕاستی ئەوەی کە ئێوە ئەیکەن عەفو ناکەم پێ ئەوەی کە ئێوە ئەیکەن جەدەستان دیارە بانی ئەرەوەڵا کاک جەزا. بەڕاستی لە هەموو دنیاوە چاومان لەسەر گەڕیان میدیایە من زۆر سپاستان ئەکەم. من سپاستان ئەکەم قوربانێ بم. ئەم ئێوارەیە گەڕیانتان جوانتر کرد. قوربانێ بم. وەڵا بە ئێوە لانەی جوانتر. غەریبیمان ئەمە ئاشنا ماڵی بوو. خۆتانە بەڵێ. ئەمە گەڕیان ماڵی ئێوەیە سوپاسی کاکە حەمە گیان ئەکەم حەمەینەی مامۆستا سەلیم گیان زۆر زۆر سوپاسی بێ پایانم بۆ تۆ بۆ کاکە ئالان گیان بۆ کاک بوران بۆ کاک ئامانج کەمال بۆ کاکە ڕێباز بۆ هەموو خۆشەویستان بۆ کاک نەوزادی گەڕیان هەموو ئەوانەی ئازانی لێرە گەر ناوێکم بیر کرد ئەو میوانەی لەگەی کاک کازمە بوو ئەو برایە کاک کازمی ئەزیەتی کێشا و بۆ ئێمەی معرفی کرد ئەو ناوی چی بۆ هەر سوپاسێکم لەگەڵ تۆ میوانە کاکە لوقمانی کاک لوقمان گیان سڵاو و ڕێزمانێ بۆ تۆش خۆشەویستانم بەم جۆرە کۆتایی بە بەرنامەی هونەرستانی ئەمڕۆ هێنم لەگەڵ دیاریە جوانەکەی کاکە کازم باشماخی گۆرانیە شادەکەی و ئەچینە لای ئەو گۆرانیە فەرموو کاکە حەمە گیان. فەرموو. بەرماڵەکەتان وەی ڕۆچۆڵی ئەنوێنێ و بەرماڵەکەتان وەڵا چۆڵی ئەنوێنێ و کەی بارو کردووە بمرم عەمرم نەمێنێ و کەی بارو کردووە بمرم عەمرم نەمێنێ و لای داوە لە منێ لای داوە لە من چی بکەم لای داوە لە منێ دۆست پار و پێرار وەڵا لێم بۆ بە دوژمنێ دۆست پار و پێرار قوربان لێم بۆ بە دوژمنێ. هەی شەرمە بەهاران وەڵا گوڵاڵە سوورە شەرمە بەهاران بەخوا گوڵاڵە سوورە خۆ جوانی یارم وەڵا بەبێ سنوورە خۆیان نیشاندان گوڵان لە باخان خۆیان نیشاندان وەڵا گوڵان لە باخان کە یارمیان بینی کازم گیا مردن لە داخان کە یارمیان بینی هاوار مردن لە داخان ئەی ئەوە بەهار هات یارم خۆی گۆڕی ئەوە بەهارە یارم خۆی گۆڕی بەلان جەولار و وەڵا بە زۆڵفی شۆڕی بەلان جەولار و بەخوا بە زۆڵفی شۆڕی. ئای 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 خوا بمکا قوربان وەی وەی دو چاوی مەسێ دێ خوا بمکا قوربان لەیلی دو چاوی مەسێ دێ خۆیشم نازانم وەڵڵا چۆن کەوتمە دەسێ دێ خۆیشم نازانم وەڵڵا چۆن کەوتمە دەسێ دێ خوا بمکا قوربان لەیلی چاوی پڕێک لێ دێ خوا بمکا قوربان لەیلی چاوی پڕێک لێ دێ بمکەنیم لیرە تخوا بمکەرە ملێ بمکەنیم لیرە جوانی بمکەرە ملێ لای داوە لە من حەما لای داوە لە منێ لای داوە لە من دڵەکەم لای داوە لە منێ دۆست پار و پێرار چی بکەم لێم بۆ بە دوژمنێ دۆست پار و پێرار قوربان لێم بۆ بە دوژمنێ. هەی منیش بۆ بەهار یاریم هێناوە منیش بۆ بەهار یاریم هێناوە گەر لێم قبوڵ کەی توخوا سەد جار ماڵاوە دڵێ شگەبام لە جەستە و خوێنێم دڵێک شگەبام لە جەستە و خوێنێم لە ڕۆژی نەورۆز بەخوا بۆی دەردێنێم لە ڕۆژی نەورۆز بەخوا بۆ تۆی دەردێنێم هەی ئەوە بەهارە بەخوا یارم خۆی گۆڕی ئەوە بەهارە وەڵڵە یارم خۆی گۆڕی بەلانجە و لار و بەخوا بە زۆڵفی شۆڕی هەی تیشکی ڕووناکی بەخشیە دەشت و دار تیشکی ڕووناکی بەخشیە دەشت و دار گوڵیش لە خۆشیا کازم سەریان یەنادار گوڵیش لە خۆشیا وەڵڵا سەریان یەنادار. نقرە داخم کە بەقرا ناوسینە دێ لەیلێ نقرە داخم کە کلیدم پێ بە کاڵە گیان وێڵا باخم کە باخە بچکەڵەی وەی وەی پانی باخانێ ئەڵێن دای لەبار وەڵڵا داخی داخانێ ئەوە تۆی دەڕۆی قوربانەی خاکم بەسەر ناتبینماوە وەکەم تا ڕۆژی مەحشەرێ ئاوا بەهار هات یارم خۆی گۆڕی ئاوا بەهار هات یارم خۆی گۆڕی بەلەنجە و لارۆ وەڵڵا بە زۆڵفی شۆڕی بەلەنجە و لارۆ وەڵڵا بە زۆڵفی شۆڕی. هەی سەفای بەهار و دەشت و نزاران سەفای بەهار و دەشت و نزاران عاشقان بە پۆل دێن دەستەی نازداران با ئێمەش هەوای توخوا خۆشی هەڵمژین لەم بەهارەدا توخوا بە عاشقی بژین لەم بەهارەدا دەی دەی بە عاشقی بژین. هەیەوە بەهارە وەڵڵا یارم خۆی گۆڕی ئەوە بەهارە بەخوا یارم خۆی گۆڕی. بەلانجە و لار و چیرکەم بە زۆڵفی شۆڕی بەلانجە و لار و وەڵڵا بە زۆڵفی شۆڕی. بەلانجە و لار و بەخوا بە زۆڵفی شۆڕی بەلانجە و لار و کازم بە زۆڵفی شۆڕی. ڕوەکاتە چاوەکە. ئەم دڵی وەک بتپەرستێ ڕوەکاتە چاوەکە. نوێژەکە ئاخ نوێژەکە بۆ تیشک و چاوە زوڵفات تێکەڵاوەکە. گەرچی ئەیشێلی بە زەبری قوندنە و پێڵاوەکان. گەرچی ئەیشێلی بە زەبری قوندەرە و پێڵاوەکان. قەت بە دڵ ڕق قەت بە دڵ ڕق باست ناکەم نایزڕێنم ناوەکان.